هاوڕێیان ئەم جارەشیان هاتینەوە لاتان لەگەڵ پرۆگرامی ئاشتان و تامەزرۆیانی پێکەبەکەی عوزێر لەگەڵ دوو میوانی خۆشەویستدا ئەم جارەش دەبینە میوانی ماڵەکانتان. ئێستش با میوانی یەکەمتان پێ بناسن. مام کەریم ببورن حاجی کەریم. حاجی کەریم خۆی دەڵێ لە چلەی هاوینی ساڵی 1975 لەدایک بووە. بەڵام غەزالی خێزانی دەڵێ زۆر لەو تەمەنە گەورەترە. لە درسی عسکەری مەوالیدیان کچکە نووسە. حاجی کەریم خاوەنی دوو کافتێریا و مەساجخانەیەکە و دوو موچەی بندیواریشی هەیە، ئەوەی کە ئێمە ئاگامان لێیە. بەڵام لە سولحیشی عەشایریکە هۆیەکەی نەزانراوە مەساجخانەکە و هەردوو کافتێریاکەی لەدەستداوە. بە بەهۆی چاکسازی حکومەتیشەوە تەنها یەک موچەی خانە نشینی ماوە. لەگەڵ ئەوەشدا دوو جار حەجی ماڵی خوای کردیە. حاجی کەریم لە ساڵەکانی دوای هەشتاکان لە شەڕ و داستان و شۆڕشەکانی کورد خۆی دەڵێ ئەو کات فەرماندەی هێزێکی سەبەلاحی کردووە بە ناوی شێرەکانی کوردستان. حاجی کەریم لە کۆتاییەکانی ساڵی 2005دا هاوشتر جیری دووەمی لەگەڵ غەزال ئەنجام دەدا. بەڵام تا ئێستا بەوەی خراپی دۆخی ئابووری کوردستانەوە حاجی کەریم کەوتۆتە سەر سازی عەلی و مفلیس بووە. ناشزانین بە تەنها و بەدزی چەند ژنی تیری هێناوە و چەند ماڵی تری لەم لاو لەولا داناوە. میوانی دووەمیشمان ئەبوو غەزال. ئەبوو غەزال لە عێنزالە لەدایک بووە، واتە چاوی مامز. بەڵام لەبەر ئەوەی نفوسی بزرگکردیە تا ئێستا دوای ئەو هەموو لێکۆڵینەوەی کە گردوومانە نازانین تەمەنی چەندە. ئەبوو غەزال لە تەمەنی 7 ساڵی حشتری بەخێو کردووە. بەڵام ئەوەی جێیدا خەتا ئێستا خۆی تامی گۆشتی حشتری نەکردووە. ئەبوو غەزال لە ساڵی 1982 لەبەرەی پێشەوەی جەنگی عێراق و ئێران بەشداری کردووە و ناوبرا و فەرماندەی گشتی گرتنەوە و جێڕانی ماستاو بووە بە خەستی. هەروەها لە کاتی جەنگی عێراق کوێدا کاتێکە عێراق هێرشی کردە سەر کوەیت، بەسمانی خۆی فەرماندەی گشتی هێزە چەکدارەکان بووە و لەو کاتدا دوای هەڵاتنی بۆ سووریا 6 ساڵ لە سووریا ماوەتەوە و دواتر نازانین چۆن گەڕاوەتەوە بۆ عێراق. ئەبوو غەزال خاوەنی تەنها یەک کچە با ناوی غەزال. ئەم کچەشی بە هەدیە و بە گراسی بەری پێشکەش بە مام کەریم کردووە لەبەر چەند هۆکاری. شێویستانم ئێستاش هاوکارانی لە پێشەوەی پیکەبەکەی عوزێر پێم ڕادەگەیەن کە کاتی پرۆگرامەکەم بەرەو کۆتایی دەچێت. لەداکەکە داکەم ئەمە دوو قسەمەکەی ئابای نەکرێت دو عەفتۆشتم بکرد چاوتی بۆی نامە خلاص بوو ئەدی بەناوی غەزالخانی لێ بستینمەوە. مامە گیان ئەوە عەسری سورعەیە. خۆشەویستان تا کاتی پرۆگرامەکە ماوە با داخلی پرۆگرام بین. حاجی گیان وەرە تۆ بە من بڵێ لەو هەموو کچە جوان و ناسک و نازدار و شۆخ و شەنگەی کوردستان تۆ بۆچی مەراقت لە بەغدا و غەزالخان داوە؟ چیزەکەم داچی داکەم ئەتوو بە ناحیەک بیر دەکەیەوە منش بە ناحیەشیدی بیر دەکەمەوە. ئەمن هەستی کوردایەتیم زۆر بەرزە و نەزانێت ئەوەی بەرامبەرمان بە دژوونی خۆم دەزانم غەدریان لە کوردی کردیە. ئەمن دەمەوێت نفوسی ئەو برادەرە بەرامبەرم کەم بکەمەوە لە سەر چیوان کوردی زیاد کەم و هەم لەسەر بودجەی کوردیش ئەگەر کورد زیاتر بی بودجەی کورد زیاتر دەبی. ئەمن بەو شێوە بینیم کردیتەوە لێ هەستا ئێمە و ژدا عارەبەکەم وینایە و وەکو ئەوە یعنی ئەو هاو نازەم تێگەشتیاندا. باشە حاجی گیان دوایی دەگەڕێینەوە بۆ لای تۆ. باشە ئەبوو غەزال تۆ بە من بڵێ ئەو کچەی خۆت هەست ناکەی زوڵمت لێی کردووە کە سەر بەهەوێ بە شووت داوە؟ هیچ من ئەمە زوڵم نەکرد لە غەزال. حاجی کەریم کەزاب زوڵم کرد لە غەزال. ئەو حاجی کەریم حاجی کەریم موباش حاجی کەریم کەزاب قەدیم و زەمان ئەوە تا دانیشتیا گۆتە من کورد و عەرەب برانە ئەتوو غەدر ناکەم ئەوە کەزابە ئەوە مرۆڤ نینە نەبۆشن. ئەبوو غەزال ئەتوو گوتت حاجی کەزابە درۆزنە. باشە درۆی ئەو پیاوە بەرامبەرت و چی بووە پێم بڵێ؟ یا بنتی هذا مو حجي هذا حجي كذاب هذا وعد من من دار من تعين بك خم تعين بك لكردستان معاش نبو ايجار خاني من بدا سفره وسياحه اكو
كل شيء ماكو. يجمع عاش دامن كش من يجمع عاش يجمع عاش ولا معاش ولا كل شيء هذا مو كذاب. بنتي مات من الجوع بردنا برسان برسان. أول دري هذا ساعة ما جزي قلت نص ساعة ما قلت أقبل على النبي لقى شيطاني باشا آخر كذاب أنقونا بقرآن أنقونا حتى تروح براسينا لين قل عيب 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 والله عيب لي أنت والله عيب لي أنت. أدي يا مش صار فيلالو تنقل بالكناب بالإنجار بالعقد عندي وعندك عيب على جابة غزال لين من وين أشينا ذاك فاضل من وين آني دا أنت ها مو فارد دخوت لما كم عم دخوت دخوت عزي كريم خذ له خذ له ما يساش عزي كريم كذاب هوني ها خانيك من وين قلت له بقنا لك لي كيف سلام كريم دا دو سلام عشلة ولا نشاني من وين قلت له كان هذا الصغير بعائله ودن بني أول شكرا ومسيفه بيقار لازم شدري بس والله عارب هل بيه وفاق بيس فاق لك عارب عصفان يومي لإخواني بلاشة بلاشة لا إله إلا الله لقرب لا إله إلا الله بأخواتي يجم دلو لك أخواتي عادي بأخوة دلو لك قل لك كذب قل لك كذب ما يصدق ما يصدق هاي بنتي أمن شر صار له ولير أمن بيرا كردي كردي بيرا كردي كردي أو عجي كريمة كذبة وتي أتوتا عندك أم ليكوانا كمعاش كخاني كاني سفرة كل شيء معكو كل لا كذب كذب باشا أبو غزال أتوب من بلي خود وضعي استامان دزاني دبينيت وضع ناخوشة معاش نيا ظروفك ناخوشة أو كتجوان وناس دارت بوتي لولا بيت بوتي نا نيري تو سر مالو حالي خوي لا يمير دي خوي دابنيشت ماكو كجمن ناس دوك العجي كريم أما دا تشين لبغداد فجمن لا من دبي دقرينا ولا بغداد هسا هسا بغداد حلو هسا موش معاش عكو هسا بغداد زين فجمن لا من دار دمنا ولدي حمي أحسن هاي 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 عربنينا أموش تقطعنا دزدي أول شيء صار صار قال مجوي أو كردستان تامبر درامك تانا داني نفتا دفروشن معاش وبوزاك ما نادن نازن شيء بسرعات حدودك يا خليك أيش ما نبي بقولن سان كل فقير كرد ابو پیش ورگا و برتان لا حدودي بناوي فلان في ساري و قسطنطين داو خينك او اوتشو والله بابا هل بفعلي نافو سكم ابو ناموسكش ما ببنوش نقاش من زفت كات